دیارە چەندین ساڵە بەهۆی بوونی هێزی سەربازی سوپای پاسدارانی ئێران و سوپای تورکیا و هێرشە بەردەوامەکانی ئەم دوو هێزە بۆ سەر ناوچە سنوورییەکان بە شێوەیەکی گشتی کاریگەری زۆر خراپی لەسەر دۆخ و ژیانی هاوڵاتیانی ناوچە سنوورییەکان دروست کردووە کە بە شێوەیەک هاوڵاتیان ناتوانن ژیانی خۆیان بە شێوەیەکی ئاسایی بەڕێ بکەن و ئەم کاریگەری نەرێنیانە بە بە شێوەیەکی بەرچاو لە ژیانی لە ژیانیاندا ڕەنگدانەوەی هەبووە لە ڕووی ئاوەدانیەوە بەشێکی زۆری هاوڵاتیان گوند و ئاوایەکانی خۆیان بەجێهێشتووە کە ئەمە کاریگەری زۆر خراپی هەیە لەسەر ئاوەدانی و لە ڕووی ئابووریەوە لە وەرزی هاویندا بەشێکی هاوڵاتیان ڕەز و باخەکانیان دەسوتێتن یاخود ناتوانن بە شێوەیەکی گشتی کشتوکاڵی خۆیان بکەن و هەروەها بەشێکی تری هاوڵاتیان کە خاوەن ئاژەڵ و مەڕدارن پێویستە لە وەرزی هاویندا ڕوو لە ناوچە سنووریەکان و کوێستانەکان بکەن بە مەبەستی پاراستنی ئاژەڵەکان و لەوەڕاندنیان بەڵام لە ئێستادا بەهۆی بوونی ئەو مەترسیانە لەسەریان ناتوانن ڕوو لەو ناوچانە بکەن و بەشێکی تری هاوڵاتیان بەهۆی بوونی ڕووەکی خۆڕسک و بە مەبەستی هێنانی ئەو ڕووەکانەوە فرۆشتنیان لە بازاڕەکان کە ئەمە بۆتە سەرچاوێکی بژێوی ژیانیان ڕوو لەو ناوچانە دەکەن و بەڵام لە ئێستادا بەهۆی بوونی مەترسی هەم دیسان ناتوانن ڕوو لەو ناوچانە بکەن بۆیە ئەمەش کاریگەری دەکاتە سەر کاسبیان و بەڕاستی هاوڵاتیان نیگەران لەو دۆخەی کە بەسەر ناوچە سنووریەکان هاتووە و لە ئێستادا ناتوانن بە شێوەیەکی گشتی ژیانی خۆیان بە شێوەیەکی ئاسایی بەڕێ بکەن بۆیە داواکارن لە حکوومەتی هەرێمی کوردستان کە سنوورێک بۆ ئەو داگیرکاریانە دابنێتن و چیتر بە بیانووی جیا جیا هێرش نەکرێتە سەر هاوڵاتیان چونکە لە کامدا تەنیا هاوڵاتی زەرەرمەند بووە لە ساڵانی ڕابردوودا لە ئەنجامی هەموو ئەو هێرشانەی کە کراونەتە سەر ئەو ناوچانە زیانی گیانی و مادی بەر هاوڵاتیان کەوتووە و سنووری ناحیەی برادۆست یاخود سنووری برادۆست بە شێوەیەکی گشتی کە سنوورێکی گەشتیاری گرنگەوە لە ڕووی گەشتیاریەوە چەند خاوەنی چەندین شوێنی گەشتیاری گرنگە و دەکرێت ئەم شوێنانە بکرێنە سەرچاوێکی ئابووری گرنگ بۆ ناوچەکە بەڵام لە ئێستادا حکوومەت بەهۆی مەترسی ئەم هێزانە لەسەر ناوچەکە ناتوانێت دەستی ئاوەدانی بگەێنێتە ئەم ناوچانە و ناتوانێتن پەرە بە کەرتی گەشتیاری بداتن کە ئەمەش کاریگەری لەسەر دۆخی گەشتیاری هەیە لە ناوچەکەدا و زەرەر و زیانێکی هەیە بۆ سەر ئەم ناوچەیە کە بە شێوەیەک دەکرا ئەم ئەم دۆخە تێبپەڕێنێت و بکرێتە شوێنێکی گەشتیاری گرنگ و بە شێوەیەک ببا سەرچاوەیەکی گرنگ بۆ هاوڵاتیان و لەلایەکی دیکەدا ینی بەڕاستی هاوڵاتیان چەندین جار داوایان لە حکوومەتی هەرێمی کوردستان کردووە بۆیە گەر حکوومەتی هەرێمی کوردستان چارەیەک بۆ ئەو دۆخە نەدۆزێتەوە چارەیەکی بنەڕەتی نەکاتن بەڕاستی هاوڵاتیان بە شێوەیەکی بەردەوام زەرەرمەند دەبن و ناوچە ئاوەدانەکانیش بە شێوەیەکی بەرچاو چۆڵ دەبن کە ئەمەش دەستی درێژی داگیرکاری دەستی داگیرکاری درێژتر دەکاتن بۆ سەر ئەو ناوچانە.